ئەمانە جۆری زۆرە وەسوەسە ئینسانەی گرێ. کاکە وەرە با ڕزگارەکەین. رسول الله صلی الله علیه وسلم ڕێوشوێنمان بۆ دانێ. قال رسول الله صلى الله عليه وسلم، عائشة خاتون يجرته، إن الشيطان يأتي العبد فيقول من خلقك، فيقول الله عز وجل، فيقول من خلق السماوات والأرض، فيقول الله عز وجل، فيقول من خلق الله. ها أبدا. فإذا أحس أحدكم بشيء من ذلك فليقل آمنت بالله ورسوله. هاتوا ثم ليتفل عن يساره ثلاثا ولينتهي. ئەفەرمێ شەیتان یە بۆ لای یەکێکتان ئەڵێ کێ تۆی دروست کردووە؟ تۆ جوابی تۆ ئەڵێ اللە. ئەفەرمێ کێ زەوی ئاسمانەکانی دروست کرد؟ تۆ جوابی تۆ ئەڵێ اللە. ئەفەرمێ دوا ئەو ئەڵێ کێ اللەی دروست کردووە؟ ئەگەر گەشت بەوە فەرمێ بیگرە ناڕۆی لەگەڵی با بڵێ ئیمانم بە اللە و ڕەسولەکەی هێناوە. لە ڕیوایەتێکی ترا فەرمێ سێ تف بەلای چەپا بکا و بڵێ اعوذ باللە من الشیطان الرجیم قەتعی کە ئیتر نەڕوا لەگەڵی. بۆیە هەر وەسوەسەت توش بوو بەرامبەر بە هەر کەسێ قەتعی کە مەڕۆ لەگەڵی. بەرامبەر بە هەر شتێک قەتعی کە مەڕۆ لەگەڵی. بەرامبەر بە هەر نەخۆشیەک قەتعی کە مەڕۆ لەگەڵی. تۆ بۆ کوفر ئەبێ وا بکەی بۆ ئەوانەش ئەبێ وا بکەی. نەڕۆی لەگەڵی بڕۆی لەگەڵی ڕزگارێ نابێ. حەلی ئەمە لای خۆتە. فلینتهی حەدیثەکە وا ئەڵێ با قەتعی کە نەڕوا لەگەڵی. ئەگەر بڕۆی لەگەڵی هەر تازە بێتەوە هەر دروستە بێتەوە هەر تازە بێتەوە هەر دروستە بێتەوە تا بە هیلاکەیە بە وە کە ڕۆشتی لەگەڵی بە هیلاکە چی نابێ گوێ بێتێ بێ حسابی مناڵێکی شێتی بۆ بکەی لەو سەر جادەیەوە ڕێی بانگ دەکا جوابی مناڵی شێت بێتەوە تووشی چی ئەبی تووشی هەزار دەردەسەری بەرەڵایی بەدبەختی ئەبی بەڵام کە جواب نەدایە ڕزگارت ئەبێ لێ. وەسوەسەکە لە شەیتانەوەیە بەرزترینیان کە وەسوەسەی کوفریە نزمترینیان کە وەسوەسەیە بۆ نمونە لە پاک و تەمیزیە هەمووی لە شەیتانەوەیە. باشە من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس لەناو دڵی ئینسانا وەسوەسەکان دروست ئەکا بۆت هەموو وەسوەسەکان هەمووی لە شەیتانەوەیە ئەکرێ تۆ لەگەڵ شەیتانا بڕۆی؟